ئومەتی پێغەمبەر صلی الله علیه و سلم ئومەتێکی تەمەڵ نییە لە بازرگانیە. ئەو تەشجیعەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، ئەو تەشجیعاتی قورئانی پیرۆز بۆ بابەتی بازرگانی لە بازاڕا زۆر گەورەیە. ئومەت هەڵسێنێتەوە، ناکرێ پارەی ئومەتی ئیسلامیش لە دەستی یەهود و نەسارا و شیعەیا بێ. تەسەوەر کە ئومەتی ئیسلامی خەریکە نابێتە خاوەنی هیچ، بۆیە ئەبێت جەنگی دینارێ بکە لە ناو بازاڕا. ئەوە مەفهومی سەحیحی ئومەتی ئیسلامیە. ئەو 100 ساڵەی بەسەرمانە تێپەڕیوە کە خیلافەی ئیسلامی نەماوە، مەفهومی زوهد لە مێشکی ئێمە بە سەقەتی دابەزیوە. پێمان وایە دنیا بدەینە خەڵک و خۆمان خەریکی دینداری بین. ئەو مەفهومێکی عەلمانیەتە. ئێمەی ئومەت لە ناو ئەوە لە مزگەوتە سەرمان لە سوژدایە، لە بازاڕا دڵمان لە ناو سوژدایە و خەریکی کار و کەسابەتین. چۆن قورئانی پیرۆز ئەکەیتەوە ئەخوێنی ئەجرێ دەسەکەوێ، دەفتەری بازرگانەکەت هەڵ ئەدەیتەوە بە هەمان شێواز ئەجرێ دەسەکەوێ. ڕاستە ئەجری قورئان ئەجرێکی زۆر زۆر گەورەیە، بەڵام ئەو کەسەی خەریکی عەیش و ژیانیەتی بێ ئەجر نییە و ئەجرێکی زۆر گەورەی هەیە. بۆ تێگەیشتن لەم ئەجرە گەورە ئەچینە خزمەت سوڕەتی مزەممل، ئەفەرمێ وآخرون یضربون فی الارض یبتغون من فضل الله. هەندێک لەگەڵ پێغەمبەرا صلی الله علیه و آله وسلم خەریکی شەو نوێژ و تاعەت و شەو زیندەیین، هەندێکی تر لەم ئوممەتە لە بازاڕا خەریکی کڕین و فرۆشتن و ڕزقی خوا لەسەر زەویا کۆ ئەکەنەوە. هەندێکی تریش وآخرون یقاتلون فی سبیل الله، مەجموعەی تریشیان جەنگ ئەکەن لە پێناوی خوایە. پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لە باسی قتال و جەنگە ئەفەرمێ وذروة سنامه الجهاد، چڵە پۆپەی ئەم دینە لە عەبدایەتی و تاعەتا بریتیە لە جیهاد. دەی بزانە لەم ئایەتە پیرۆزە بازرگانی ناو بازاڕ لەگەڵ جیهاد و مقاتەلە و تێکۆشان لە پێناوی خوایە ئەیخاتە یەک ئاستەوە. ژیان بەمانە هەموویان ئەچێ بەڕێوە.